یا پێڵی ئەو غەیری حوکمی ئەڵڵایە قبوڵ مەکە، دیموکراسی قبوڵ مەکە کە غەیری حوکمی ئەڵڵایە. تۆ پیاوی دەسەڵاتی، کێ دیموکراسیە نایام وڵاتە؟ دەسەڵات وا کێ فەرمانی پێکرد بیێنێ؟ ئەمریکا و ئەوروپا و کوفری عالەمی. بەچی هێنای سەپاندی؟ بە لێزەر و تۆپ و تەیارە و کوشتن و بڕین و کاولکاری وایە؟ کێ چووە ئیجازەی تەقدیم کردووە بۆ حیزبەکەی؟ جەنابی. کێ بودجەی لێوەرگرتووە بۆ ڕیکلامی هەڵبژاردن؟ جەنابی. ئێستا من کە ئەڵێم مەڕۆ پەیوەندیت بە هیچیەوە نەبێ، بەری بە لە هەمووی، باشە بە دەسەڵات و بەویشەوە، ئەڵێ تۆ پیاوی دەسەڵاتی. خۆی شایەتمانی پێهێناون، ئیجازەی لێوەرگرتوون، بودجەی لێوەرگرتوون، حیزبی بێتاناون، قبوڵی کردووە سیستمەکە کە کافر و جوولەکە هێناویەتی بۆی، بە زۆر و بە تۆپ و تەیارەش بۆی هێناوە. ئەو پیاوی دەسەڵات نیم، پیاوی دەسەڵات. باشە ئەوە سەردەمەکەی کە تێکەوت. والله قڕیش ئەو بوختانانەی ناکرد بۆ رسول الله صلی الله علیه و سلم، چەندێک کافر و مشریک و خراپ. باشە هەر ئەوەیان وت کە تیای کاکەیان چی؟ ئێمە پێشتر کۆک بووین لەسەر بتپەرستی، ئەمە هاولێ تێگەین. ها وتی هەموو خواکان وەلانێن و یەک خوا پەرسن، چۆن شتی وابێ؟ ئێمە هەر یەکە و خوای خۆمانمانەیە، هەر هۆزە و خوای خۆمانمانە. چۆن ئێستا ئەبێ واز لە خواکانی خۆمان بێنین بۆ خواکەیە؟ هێشتا ئەوان باشتر بوون، ئەیانوت ئەمە کێشەکەیە. لە واقعیشا کێشەکە وا بوو، کێشەکە وا بوو، یەکە و بانگەوازی بۆ خوای خۆی کرد و بە حەق یەزانی. باشە و رسول الله صلی الله علیه و سلم ها فەرمووی هەمووی وەلانێن بەس ئەڵا پەرستن. بۆیە شایەتمانیشیان نەهێنا و لا اله الا اللهیان قبوڵ نەکرد، لەبەرەوەی ئەوە کێشەکە. بەس ئەمڕۆ لەبەر چەوراوێکە، لەبەر بودجەیەکە، لەبەر نەسڕیەکە کە وەریەگرێ حیزبەکەی و دواتر تەوزیع بێتەوە بەسەر ئەندامەکانیان. ئەو هەموو جوێن و بوختانی تۆی بینی هەموو لەبەرەوەیە.